گەر لە بازار بی بۆ کرینی ئۆتۆمبیلی گرانبەهای SUV لە 2019 چەند بژاردەیەکی ئاسانت هەیە، بەڵام دەبێت بزانی کام بژاردە لەو تایبەتمەندیانە نزیکن کە لە ئۆتۆمبیلەکە دەتەوێت. باشترین و گرانبەهاترین ئۆتۆمبیلە SUV-ەکانی 2019. ڤۆڤۆ XC90 2019. ڤۆڤۆ XC90 بە شێوەیەکی زۆر شێتانە مواسەفاتی گرانبەها پێشکەش دەکات بە نرخی کەمتر لە 100,000 دۆلار. لە ژوورەوە پاشایانە خزمەتی شۆفێر و نەفەرەکانی ناوی دەکات لە هەبوونی تەشسکرینی ناوەزە دانیشتنێکی ئاسوودەکەر و نەرمی کوشن و شوێنی قاچ بە ئارەزووی سواربووان. بە مەچینەی 2 لیتری سوپەرچارج بەردەست دەبێت. مۆدێڵە هایبەردەکەی دەتوانێت هێزی 400 ئاسە بەرهەم بێنێت. لینکن ناڤیگەیتەر 2019. گەر حەز بە ئۆتۆمبیلە ئەمریکیەکان بکەیت قەبارەیان SUV بێ، یەکێک لە باشترین بژاردەکان لینکن ناڤیگەیتەرە. گەورەترین تایبەتمەندی ئەو ئۆتۆمبیلە شێوەیەکی ڕێکە، نە زۆر مۆدێرنە نە زۆر کۆنە، بە ستایلێکی سادە خزمەتی شۆفێر و نەفەرەکانی دەکات. نرخی لەژێر 100,000 دۆلارە، زۆربەی ماڵپەڕەکان نمرەی 8 لە دێیان پێداوە. ئەوەش مانای ئۆتۆمبیلێکی زۆر باش دەدات. بنتلی بنتایگای 2019. بە ماچینەی 6 لیتری و 12 پستۆن و هێزی 600 ئەسپ، بنتلی بنتایگا لەوانەیە بەهێزترین گرانترین ئۆتۆمبیلی گرانبەهای SUV بێت. بێگومان نرخەکەی گرانە و لە 200,000 دۆلار واتە 20 دفتەر دۆلار دەست پێ دەکات. هێشتا نرخەکەی بەرزتر دەبێتەوە بە زیادکردنی ژمارەی تایبەتمەندیەکان. هاوشێوەی ئەوەی دەتەوێت ئۆتۆمبیلەکە خۆی دەرگای دابخرێ یان نا، ڕووناچیەکان ڕەنگیان لە ژوورەوە بگۆڕدرێ یان نا، ئۆتۆمبیلەکە خۆی بۆن لەناو ئۆتۆمبیلەکە دابەش بکە یان نا. پۆرش کاینی 2019. ماچینەکەی لە نێوان 4 لیتری V8 کە دەتوانێت هێزی 800 ئەسپ دروست بکات، یانیش ماچینەیەکی هایبردی ئەلکترۆنیک. پۆرش کاین ئۆتۆمبیلێکی خێزانی شێوە سپۆرتی گرانبەهایە، پێشکەشی کڕیارانی دەکات. نرخەکەی لە 66,000 دۆلار دەست پێ دەکات و یەکێکە لە باشترین بژاردە ئەوروپیەکان بۆ ئۆتۆمبیلە SUV-ەکان. مازدا CX-9 2019. لەوانەیە وا بیر نەکەیتەوە کەوا مازدا برندێکی گرانبەهایە، بەڵام مازدا X-9 2019 لە 35,000 دۆلار دەست پێ دەکات. تایبەتمەندی رنج ڕۆڤەر و مارسیدس S-کلاس و لاند کروزەر پێشکەش بە شۆفێرەکەی دەکات. بە ماچینەی 2.5 لیتری دەبڵ تۆربۆ هێزێکی زۆر بە SUV-ە میت سایزە خێزانیەکە دەدات. ئاودی Q7 2019. ئاودی Q7 نمونەی ئۆتۆمبیلی گرانبەهای SUV-ە بەوە ناسراوە بۆ ماوەیەکی زۆر دەمێنێتەوە. نرخەکەی لە 50,000 دۆلار دەست پێ دەکات. ئۆتۆمبیلێکی خێزانیە، شێوەیەکی خێزانی هەیە بە دوو زۆر ماچینە بەردەستە، 2 لیتری 4 پستۆن و 6 پستۆنی سوپەرچارج. مارسیدس AMG G63 نرخەکەی لە 137,000 دۆلار دەست پێ دەکات، واتە لە 14 دفتەر دۆلار زیاترە. خاوەنی ماچینی 8 پستۆنە و هێزی 577 ئەسپی هەیە. بەڕەنگی نایاب شێوەیە بۆکسیە نایابەکەی سەرنجی هەموو خەڵکی ڕادەچێشێ گەر بە تەنیشتیەوە بڕوە. نمونەی ئۆتۆمبیلی گرانبەهای SUV-ە. GMC یوکۆن دێناڵی 2019. GMC جوانترین ئۆتۆمبیلی جیهان نیە، بەهێزترینیش نیە، بەڵام برندێکی متمانە پێکراوە بەوەی ئۆتۆمبیلەکانیان بە ماوەیەکی زۆر بێچەشە دەمێننەوە گەر بەنزین و ڕۆنی چاچ تێبکرێت. نرخی لە 66,000 دۆلار دەست پێ دەکات، هێزی 420 ئەسپی هەیە بە مەچینەیەکی V8 6.2 لیتری. رنج ڕۆڤەر ڤێلاری 2019. بەرچاوترین نمونەی ئۆتۆمبیلی SUV گرانبەهایە، لە 50,000 دۆلار دەست پێ دەکات. گرانترین ئۆتۆمبیلی بریتانی نییە، بەڵام خاوەنی تایبەتمەندیەکە کە زۆری لە شۆفێران بەلایەنەوە گرنگترینە. ئەویش شێوەیە کلاسیکەکەیەتی کە زۆر بە شێوەی ئۆتۆمبیلی گرانبەها دەچێت. جاگوار ئەی‌پەیسی 2019. نرخەکەی لە 70,000 دۆلار دەست پێ دەکات، هێزی 394 ئەسپی هەیە، دەتوانێت بگاتە خێرایی 100 کیلۆمەتر لە کاتژمێرێک تەنیا بە 4.5 چرکە. شێوەیەکی وەرزشی هەیە گەرچی ئۆتۆمبیلێکی خێزانی چوار دەرگای بەرزە. جاگوار گەورەترین نمونەی ئۆتۆمبیلی گرانبەهایە لە جیهاندا.